دارچینیە. ئای خۆ تۆ شەکرنی گیان بۆ وا شیرینیە. ئای ئەو دەمە بێنایە با تێر ماچی کایە، لە کێ تۆراوی دڵدار کەس و کارەکەم، لە کێ تۆراوی کەس و کارەکەم. ئای ژیانی عاشق فەرمان وە گوڵ شیرینە، دای ژیانی عاشق جەباری وە گوڵ شیرینە. دەی ڕاستە کەمیە گوڵ هەڵوەرینە، دەی بەڵام مەشقی پایەک نەمامگەی گوڵایە، هەوێنی پاشیە بناغەی دڵە، هەوێنی پاشیە بناغەی دڵە. ئەوەی من دیومە فەرمان لە ژێر سوخمەکەی حاجی بیدیایە فڕێی ئەدا کەشیەکەی، دای ئەوەی من دیومایە دوومەمەی خڕخڕ، ئەوەی من دیومایە دوومەمەی خڕخڕ، فەرمان بیدیایە بەخوا ئەمر کوتوپڕ، مەنتگ یەکجار دی بەخوا خۆی لێکرم مڕ. ئەی خەفەت گرتی بەرۆکم لە بێ بەختی سەرۆکم، خەفەت گرتی بەرۆکم لە بێ بەختی سەرۆکم، لە ڕووما شادی دیارە بەس لە ناخا خەمۆکم، ناخم وێرانە وێران وەک داری پیرەڵۆکم، جەباری تێ نەکەوی بە جل و بەرگی لۆکم، جەباری تێ نەکەوی بە جل و بەرگی لۆکم، هەمووتان وا دەزانن کە من چاو حیزەڵۆکم، نەخێر بەخوا وانیە لەو مەسەلە ناکۆکم، چاوم بە کچێ دەکەوێ دەکرۆژم دەرنینۆکم، بینینی ئافرەتی جوان ئەشێنێ پشت و چۆکم، لە ڕووی ئافرەت بمبینن ترسنۆک و لەرزۆکم، هەموو گیانم ئەلەرزێ ئەڵێی لە بەستەڵۆکم، کچ نیە لە ئینیستا و فەیسبووک و تیکتۆکم، لە چاتی شانسم نیە دوای دوو ڕۆژان بلۆکم، ئەی حەیەک بابە حەیەک ئەلف ڕەحمە لە بەیەک، ئەی حەیەک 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 ئەلف ڕەحمە لە بەیەک، ناوی یارم دەرچوو بوو بە جوانی سەدەیەک، لە دووری باڵای ئەو خواردوومە سۆدە بەیەک، ئەی خواردمۆیە قەڕابەیەک. ئاخ ڕۆڵە ئاخ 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 کاتێ لە ماڵەچمە دەر لە خۆمەدەم عەتر و بۆن، کاتێک لە ماڵەچمە دەر لە خۆمەدەم عەتر و بۆن، وردە وردە ڕێ دەکەم بە پێنەک بە ئەڤلۆن، بێوەژنێکی جوان هەیە لەو سەری کۆڵانی خۆن، بەر دەرگای ماڵی ئەوان بووە تەڕەیات و چۆن، دایمە لە بەر دەرگایە تەحەمولی هەیە چۆن، زۆر دڵی بە من خۆشە گەرم و گوڕە گفت و گۆن، کە من ئەبینێ ئەڵێ، کە من ئەبینێ ئەڵێ، بە مناڵەکانی بڕۆن، کە. کە من ئەبینێ ئەڵێ بە مناڵەکانی بڕۆن هەستە بچنە ژوورەوە نان و چاکەتان بخۆن ئەوەستم لە پەنایا ئەکەوینە باسی کۆن ئەڵێ ئەحمەو بەوخوایە بۆ باوکێ زۆر تامەزرۆن ئەڵێ ئەحمەو بەوخوایە بۆ باوکێ زۆر تامەزرۆن مناڵ کە باوکی نەبوو خەریکە یەکتر ئەخۆن مناڵ کە باوکی نەبوو خەریکە یەکتر ئەخۆن ئەزانم بۆ وا دەڵێ مەبەستی چیە ڕاوچی کۆن ئەزانم بۆ وا دەڵێ مەبەستی چیە ڕاوچی کۆن ئەگەر ڕۆژێ نەمبینێ دائەنیشێ گرژ و مۆن ئەگەر ڕۆژێ نەمبینێ دائەنیشێ گرژ و مۆن ئەڵێ شەوان بە تەنیا مەیکەمە گوێچکە میتفۆن ئەیکەمە گوێچکە میتفۆن گوێ ئەگرم لەو شتانەی گۆرانی وتراوی تۆن ئەڵێ ئەوانە ڕاستن ئەڵێم نا نیوەی درۆن چون گەعدەی کاک شامیلە شەرتە نەیڵێم بەندی کۆن شەرتە نەیڵێم بەندی کۆن بۆ شەماڵ ڕەیس یەڵێم ئەوانەی کە دۆستی تۆن ئەوانەی کە دۆستی تۆن دەنگ ئەی حەیەک بابە حەیەک ئەلف ڕەحمە لەبەیەک ئەی حەیەک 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 ئەلف ڕەحمە لەبەیەک ناوی یارم دەرچوو بوو بە زوانی سەدەیەک لە دووری باڵای ئەو خواردوومە سۆدە بە یەک ئەی خواردمۆیە قەڕە بە یەک. ئای من ئاسوودەم کە دەمم لە مەمکی هەرگیرە بێ. گێلانە ڕقی لێیە. ئای من ئاسوودەم کە دەمم لە مەمکی هەرگیرە بێ. من ئاسوودەم کە دەمم لە مەمکی هەرگیرە بێ. دڵی ساوام هەر وەکوو مناڵێ پێی ژیرە بێ. ئای بە مەمکی سەرخۆشەبم بۆیە دڵ فەقیرە بێ. ئەی قەبارەکەشی چووکە بەقەد یەک گەنجیرە بێ. ئەی سەیرە لەو مەمکە چووکە جێی یەک مەشکە شیرە بێ. شیری مەمکی بۆ شفای کەبیر و سەغیرە بێ. مەڵێن عەیبەیە ئەرێ خەڵکەی ڕۆشنبیرە بێ. لەبەر عەیبەیە مەمک بەست یا نەسیرە بێ. ئەی لەبەر قسەی خەڵکیە کە پیاو گۆشە گیرە بێ. زیرەکی بێ لانە وەک عەقڵی شکسپیرە بێ. چەمچەماڵ بە خەڵکی وەک ڕەیس ڕۆشنبیرە بێ. ڕەیس ڕۆشنبیرە بێ. هەر دەمرم لەم بەر سەر کوڵمت هەر دەڵێی گوڵم باخە بە من دەڵێ کرمانجە بە خۆشی دەڵێ ئاغا ماباتت لە سەر کێڕم ئێمە دەڵێی سابڵاغە. هەرە دوو سێوم لێ کردەوە ئەمن لە ناو ئەو باخە هەرچەن باخەوانەکەی بڕێک بەرزە دەماغە دوو دلک سێوی پێیە شکاندوێتی ئەو شاخە بە دوای مندا ڕادەکا تەڵای کاولە قاچاغە عەیبەکەی ئەوەندەیە بە قەد چوار نەفەر چاغە. هەشی کردووە بەختیارێ دەڵای شێت و نەساغە ئەوە چیە دەوڵەمەندە پارەی سەرمایە و کاغە ئیشەڵڵا لەو ماڵەیدا کەس جێگای خۆش ڕاناخا. هەر بەنازەکانی دیارن شاجوانی لای قەراخە. هەر ئەو جارەی کەم بە تورکی تەبریزیشی مەراغە زوڵفت گیارمە دەراغە هەرکیت بی یاری توتو گیارن گیاتر سۆراغە یار مەنی گۆنا چاغر بێ ئیسی چان نەراغە لە لای شامین جەباریم ئاوەدان بێ ئەم باخە. هەرە ڕەی شەماڵ بەخێر بێ دەبێ پێت بڵێم ئاغا چاوەکانت ماچ دەکەم پیاوی کۆڕ و ئۆتاغە بۆ کاک کاروان جەباری. جەباری جەباری ئاوەدان بێ ئەو باخە شەرقی لە مام کاروانە پیای دەڵێم بێ دەماغە پیای دەڵێم بێ دەماغە. ئەگیا. ئای منم ئەحمەد سەگاوی دایمە پۆشتە و پەرداخم منم ئەحمەد سەگاوی دایمە پۆشتە و پەرداخم بە جلی کوردەواری ئەڵێی پێشمەرگەی شاخم هەر کەس بۆ تەنها جارێ دانیشێ لە قەراغم ئەزانێ وەکوو بەفر سپی و بێگەردە ناخم بۆ دەستی دۆستایەتی لە شێوەی گوڵەباخم بۆ دوژمن و نەیاران گەرمم وەک کوورەی داخم لە هاوڕێی دووڕ و درۆزن دوور لە ڕووتان بەداخم لە هاوڕێی دووڕ و درۆزن دوور لە ڕووتان بەداخم لەگەڵ سەختی ژیانە تێپەڕی چەند قۆناغم تێپەڕی چەند قۆناغم مەنتک ئێستا ئەم بینی سوپاس بۆ خوا لەش ساغم ئەڵێن ئەحمە و پیر بووە ڕاستە کامل بۆیاخم ڕاستە کامل بۆیاخم. هەرە 29 ساڵە فەرمان دەژی وەکو بێلانێ لە شەرق و غەرب بەگەڕێم بۆ پەیداکردنی نانێ بەسە شۆڕی نەژیاوم لە هیچ دەور و زەمانێ غرور نەبووم هەم بووبێ هەر سەروەت و سامانێ خۆشم پێ فەقیر نەبووە نەشم بوو بێ قڕانێ لە گەڕار کەزانیش بم چووبمە هەر دیوەخانێ هەر سفرەکەیم نەدڕیوە لەگەڵم خوارد بن نانێ سوپاسی دۆستان دەکەم بۆ گشت یارمەتیدانێ هەر شوکرانە بژێری خودامە وەک عەبد و موسوڵمانێ هەر بێوەفا نەبووم لەگەڵ هیچ خزم و ناسیارێ حەقی خۆیم داوەتێ کردبێتم هەر کارێ بێڕێزیم نەکردووە من لەگەڵ هیچ ڕێزدارێ دۆستی نیوە ڕێ نەبووم بە عەمەل و کردارێ هەر کەسم جێ هێشتبێ دیارە هەبووە هۆکارێ لەگەڵ کەسی بەدڕەوشت نەمبچووە هیچ دیدارێ هەی لەگەڵ مامۆستا ئەحمەدم بۆ پیاوی بەدەمارێ. هەر مادەم سەنگاویم لایە هەر بەندی لێ دەبارێ قوربانتم مامۆستاکان لەو تۆنەی نەینە خوارێ گەر لەو تۆنەی لێی نەنەن زمانمان تێک دارێ. هەر میوانی مام شامیلم بۆ پیاوی بەند دەمارێ چووکەی خاڵم مەرەمە پەلام لێ مەکە جارێ شەرقی لە خاڵم مەرەیە بە تایفەی دێمە خوارێ بە تایفەی دێمە خوارێ. ئەرەوەی لە هەواڵم نەپرسی لە کاتی تەنگانەدا لە هەواڵم نەپرسی لە کاتی تەنگانەدا من تۆم بۆ چییە برادەر لە خۆشی و فەرحانەدا ئەوانە سەردەمانێ گرینگیم پێیانەدا ئەی زۆر کەسم بۆ دەرکەوت ئەوڕۆ لەو ژیانەدا ئەوانەی سەردەمانێ گرینگی پێیانەدا پێیانە وتم برا دەڕۆیشتن لەو شانەدا هەمووان پشتیان لێ کردم ڕۆژێ لەو ڕۆژانەدا کە بینیان لێم قەوماوە ماڵم لە وێرانەدا هیچ سوودێکیان نەبەخشی بە من لەو ژیانەدا خۆیان لە من شاردەوە منیان بە بێگانەدا ڕۆژیان جێیان هێشتم لەو دەور و فەرمانەدا خۆشیان ویستم تا ڕۆژێ پارە لەو گیرفانەدا ئەی خۆشیان ویستم تا ڕۆژێ خۆشیان ویستم تا ڕۆژێ پارە لەو گیرفانەدا پارە لەو گیرفانەدا ژیان تاقی کردنەوەیە لە چەرخی زەمانەدا قەدەری خوایە ڕۆژێ سەر لە هەموومانەدا ئەو کاتەت بینمەوە لەبەر ئەو پێیانەدا دەڵێن ئەحمەد سەنگاوی هەر خەریکە تانەدا. ئەی ڕێز. ڕێزم هەیە بۆ وانەی لە قاڵبی پیاوانەدا بۆ منونە کاک شامیل بۆ نمونە جەباری منیای بە دنیا نەدا منی بە دنیا نەدا ئێستاش کە هاوکارمە لەو زروف و ژیانەدا هاوڕێی چاک ئەوەیە پشت بە عەرزانەدا هاوڕێ چاک ئەوەیە پشت بە عەرزانەدا. ئەی ئیتر کەس بۆ مەسڵەحەت لەلای من خۆی بانەدا. ئەی خۆشیان ویستم تا ڕۆژێ پارە لەو گیرفانەدا. بۆم لازم هەورازە بەندێ دەڵێم لە جێدا بەندێ دەڵێم لە جێدا. ئاگای لە جەباری بێ ئەو شێخی ئەمەوەندە کاک کاروان جەباری بەندە بەوی پابەندە بەندە بەوی پابەندە.